خوشەویستانم تۆرێکی دیکەمان قسەکردنە لەسەر خۆتەرخانکردنی هونەرمەندان بۆ هونەرەکەیان. ئەمڕۆ میوانداری مامەسانیاز و مامەساڕوبارمان کردووە بزانین ئەم دوو هونەرمەندە چین ئەو بابەتانەی کە بۆتە جێگەی سەرنج و وایان لێ دەکات بناسرێنەوە پێی بێتان نەچێت تەوەرێکی دیکەمان کە دواتەوەری بەرنامەکەمانە قسەکردنە لەگەڵ گەنجێک کە بڕیاری داوە کارێکی نامۆ و دوور لە تێگەیشتنی باوی کۆمەڵگای کوردەواری بکات، ئەویش فرۆشتنی گورسیلێتی. باوی ئەمە بینەری راپۆرتی بین سەبارەت بە مامەڵەکردنی هونەرمەند لەگەڵ خۆتەرخانکردنی بۆ هونەرەکەی دواتر گفتوگۆکانمان سەبارەت بە هونەر و تەوەرەکانی تی کەمان بەردەوام بێت. هەر کاتێک باز لە هونەر و نواندن دەکرێت، هەمیشە ناوی کۆمەڵە کەسانێک دێنە پێشگوێمان کە ژیانی خۆیان بۆ هونەر و کارە هونەرەکانیان تەرخان کردووە. لەو نیوەندەشدا لە هەرێمی کوردستان و لە ساڵانی ڕابردوودا بەشێک لە هونەرمەندان ژیانی خۆیان بۆ ئەو بوارە تەرخان کرد کە هەندێک جار دەبوو جێی تانە و گرفت بۆ ئەو کەسانە. لە ئێستاشدا لە شاری سلێمانی و لە کارێکی شانۆییدا خانمە ئەکتەری بە توانای کورد ڕوبار ئەحمەد بۆ یەکەمین جار لە ئاستی عێراق و هەرێمی کوردستاندا بۆ کارێکی شانۆیی سەری خۆی سفر کرد. ڕوبار ئەحمەد لە نمایشی شانۆیی ساڵی ئاشوب بوو لە ڕۆڵی زیندا بە سەرکەچەڵی ڕۆڵەکەی بەرجەستە کرد. هونەرمەند پاش تەواوبوونی کارەکەی وتی کاتێک دەرهێنێت ڕۆڵی کەسایەتیەکم بۆ دادەنێت تاوەکو بەرجەستەی بکەم نامەوێت لە کارەکتەری کاری پێشوم بچێت. بۆیە کاتێک دەرهێنەری شانۆیی ساڵی ئاشوب گۆران عەلی کەریم داوای ئەوەی لێکردم کە سەرم سوور بکەم زۆر بە خۆشحاڵەوە لێم وەرگرتوو. بەباشم زانی کە ئەمەش هاوکارم دەبێت بۆ ئەوەی بتوانم کەسایەتێکی جیاواز لە کەسایەتیانی پێشووتر بەرجەستەم کردووە بتوانم نواندنی تێدا بکەم. سپاسدانەکەم بەڕاستی من فێربووم بەردەوام هەرچ داهێنانێک ەکەمە بێ عقوبەیە گۆرگرم بۆ یەکەمین جارە بۆ یەکەمین جار ئەو شتە هەنگاوەی کە نام ڕێزم لێنرا لە ڕاستیە زۆر زۆر گەورە بووم هەرچیە بکەم بۆ شانۆ بە هیچ جۆرێ بە قەسار نا. هونەرمەند ڕوبار ئەحمەد مارسیدس لە ساڵی 1968 لە شاری سلێمانی لەدایک بوو. لە ساڵی 1992 پەیمانگەی هونەرە جوانەکانی تاو کردووە. لە مانکادا بۆ ماوەی چەند ساڵێک لە پەیمانگەی هونەرە جوانەکانی سلێمانی مامۆستای شانۆ بووە. ڕوبار ئەحمەد دامەزرێنەر و بەڕێوەبەری خوێندنگەی بالیەی سلێمانیە. تا ئێستاش خاوەنی نزیکەی 25 خەڵاتی جیاواز و لە 55 کاری شانۆیی و 15 درامادا بەشداری کردووە. لە سلێمانیەوە بژار عەلی. بەڵێ خۆشەویستان، خۆتەرخانکردن بۆ هونەر یان هەر کایەک لە کایەکانی ژیان بێگومان پێویستی بە بوێری و ئازایەتی و جورئەت هەیە. بە تایبەت ئەو کایە هونەر بێ و وەخانمێک ئەو جورئەتەی تیابێت. بێگومان ئەمە پێویستی بە ئاوێزانی و هەماهەنگی هاوسەر و ئەو هونەرمەندە دەبێت کە لەگەڵا دەژی. ئێمە ئەمڕۆ وەک پێمان وتن میوانداری هونەرمەندانی ئازیز مامەسانیاز و مامەسا ڕوبارمان کردووە. بەخێر بن بۆ ستۆدیۆی ڕۆژانەی ناڕتی. زۆر سوپاس. قسەیەکت کرد لەناو راپۆرتەکە کە بژار عەلی ئامادەی کرد بوو جێگەی سەرنج بوو، وتت من بەرامبەر هەر کارێک عقوبە دراوم، سزا دراوم. چه سزایەک؟ بزانم لە شاری هەولێر بووم. ئێمە بەردەوام گروپمان هەیە، گروپی سەمای دانین، چونکە ئەمە یەکەمین داهێنەر نەبوو کە سەرم تاشم. هەر منیشم یەکەمین گروپی سەمام داناوە، من و مامسانیاز، هەر من و مامساشین کە یەکەمین مەدرەسەی بالێمان داناوە لە شاری هەولێر بووین، بەوەی کە هەوڵ بین ئەو گروپە ببێتە وەکو هەموو گروپەکانی تری شانۆ، دابمەزرێت یاخود بچێتە بواری دامەزراندنێکی ڕەسمیەوە حکومیەوە لە ڕۆشنبیری یاخود لە هەموو دەزگاکانی تر یاخود مەدرەسەیەک دانین. بەڵام چەند ئیشێکشمان پێشکەش کرد، دوای ئەوە هەردووکمان کی ساڵێ فەسڵ کراین لە ماڵەوە دانیشتین. ئیتر شوێ سەبەبەکە هەری گەڕێنمەوە بۆ ئەوە، لەبەر ئەوەی ترسان لەوەی کە ئەمە دژی کۆمەلگا و کۆمەڵایەتی و نەریتی ئێمە بێت، لەبەرەوە باجارێ پشکێنینەوە باشترە وەک لەوەی کە تەشەنە بکا و گەنجەکان بێنینە ئەم بواری سەمایەوە. چونکە سەما لای ئێمە شتێکی خراپە، مەحرەمە، دوور لە نەریتەکانی ئێمەیە. وە بزانم ئەمە لە 2002 بوو. ئەو وەختەی کە هاوسەرەکەت ژنێکە
هنرمنده و هنگده هنگاوانه که ناموی با کمالگا که تاراده یک بیا گمانه ما ارکه که قرستره بسر حوصره که ماماسا نیاز هسته که لگل چیه حوصر جیری کردو و هم حوصره برو چو هنگاوانه و جیانی حوصری هم برو چوارو البته همو کار یک تاوکری یک تره بی یعنی چه لمال بی چه لدرو بی و چه لناو کمالگا بی بگو من یه مال سرتای یکتر ناسین منو هر لحالی شانو یکتر من ناسی و لیش رو بریار بنده که ناسینه که من باشانو بردوام به حتی او کاتی که بتوانین لسر شانو لبتایبتی او باشانو زیادر با کاری سمایه منیش لسر جمت چم که کانا وکو مسئله دراما و درامای تلفیزیونی و کاری سینمایی و نوسین و کمال مسائلی تر و حتی جوره هم آهنجی که هیا امش منت یک نیه که پیاو ایکا بسر هاوسرکه و اما خلاتی شی گوره نیه که بیا من بی بخشم به هاوسرکم بقدر اوی که امت تیگیشتوین هنر اگر انسانی اساید هنگاویگ انه ابی هنر هنرمند و هنر زیادتر ده هنگاو لپیش او برو و اسایی او بیا هر وکو ارسنی نرویجی علیه من همون سال همون جاره کبیره کموه ده سال لپیش گله کمو یعنی ده سال لپیش او دابو نری تو لعنه کمالایتیه که او کاتی نرویشتی ها گذاری کردوا لبرو ابی براستی سرجم هنرمندان من روشن بیریش لقصه با قبری خانه بین موا من براستی کابرایشی روناک بیرو هنرمندشی بخوزانه لکمالی گوشی فلسفیه نبین موا بقدروی امرو کردار با تمرجی سرشی با گذر کردنی جیانی همون رو وکن تا چند تو برواد بواهی که آزادید و تا چند برواد بواهی به کسکی برامبریش به قدر تو آزادی هبی و هیچی لطو کمتنی و مافکانیشی همان مافا و اما لسر او بنمای هاو سر جیری من ساز کردوا و قناعتی کلیم های باوری کلیم های باوی که اما ازانین چیه کن و ازانین چی خزمتی بم کمالگایا کن گرین نیه اوی که امرو ایسا اما خلق لروبارتی ناگا لسروبارتی ناگا چی اوی چی اکا من بوچون اکان من اوی اما بی پیش بین بین و پیش بزانین لداهاتوا خلق چون سیری اما که اما لداهاتوا بی تمیجو یکا کسانی تر من تصور کم بی خوازیار بن که بو اوان و کات او هنگاوانیان ایمن آمن من لیره براسی بوشی و حزکم هر هنگاویش تر لوش بیرانه ترکیه ما براسی هیچ تیگ ناکین لوا بدر بیا که لکدار بیا بو کنره کمان لکدار بیا بو کمالگا کمان من لیره سپاسی هر دو خیزانه که اکم چوکو کسوکاری هنرمن روبار و چوکو کسوکاری خوم که براستی اوان پشتیوان اگر چی مثلا هنانه بس پشتیوانی چی سرچین بوی که ایمو کارانه که این که بحتای سر روژه لروژان کسو کارش یو یا کسو کارش من که دو هنی چان زور زور دورن لبواری هنرو هنی چان هر زور زور لوانه شدنه نکه اکو به هیچ یو یگه این لوانه بلام روژه لروژان با کمتین وشا نبو توی که ایما نیگران کن با پیچوانو هاو کار بول نگل مانه هاو دوز بون لگل مانا پشتیوانیان لیا کردون و اما باوانو سربرزین و وکو او ریچکی که امیش گرتویتی بو خوی چل بواری هنری کوریوگرافی لسمایه و چل بواری قطاب خانه کو چل بواری گروپا کو چل بواری خوشا سربستا باوی که نالم همو سربستی بلین رحای هی بلام سربستا باوی که خوی ایکات چون من زور باج زالم او هنگا یگنان اگر بیکنو ایل دوالم بس استقرات و تمام صح هذا کی ببینی بالا روبر استا لجنی چی اسایم کومل گانات بمشی و باجی متی بو به دای برام برکم من همو جیان من عشق که بو شانو مالی دو هم اما هر دکمان او کو خزانی مناله کانیشم تناند مینا که کمین بالرینا سماکاری سماکارا کلا سر پونتکان سماکا تریوتنو کیشم اینه شت ل مدرسه بالیکن خزانه کین براسی عاشق شانوین همو جیان من لناو شانو یابو
رنگ من دوبون من و ما وایلی کرده بین بگین وی کمانال نهینی نبوده که بس لبرای بردوام هر دو کمان لناو حالا بین نشار بی منال کانش برای ناو حالا کو لیمان تیپ کن من زور دل خوشم با وی که تواکری جیانی ایم لناو شانویه بردوام اشتوانم آماجیک بابم که من قد به هنر نجیاین بردوام ایم خستمانه تسر هنر بل عاشق زیاتر هیچی ترمانیه شانو زوره بلام همو من لیگه چین اگر کس من شتیتر نخواه تسری یا خود جیاواز نبیل اگر من جوه که کچه شانو کاره که تر فرقم نبی اگر هر وکو کارکتره کانم ببن بره و تاو شانو تمثیل بازی قرسی هی با تایبت لرولا جیاوازه کانه و ایما کمنین او جنجری و آزایانه من که رولی زور نامو زور غریبی هم بینی و با پیوره کمالایتی کن لادان بولا عادتی باوی کمالگه من هست روبر آماده لسر امر رچکی بردوام بیت؟ لسر اما بردوامم من سرم تاشیوا نا شتکی دوره لآکاروا نجنیوا با کمالگه نا مسئله که بلین اخلاقی و لادان لدین نجنی یعنی هیچ شتکی خرابی تیانی با کمالگه شتک تنانت لدینیش آماجه پی نکراو که بیجن قجی دریش به اما نعلم عزانم بلام پیوسته کات امی هنرمند لهمی چون که کنن بردوام امی لپیش همون کسی که هزب کیش کند کی پیوسته کات لامو نام کام بگات او جمهور اضافه تن بام کارا بام مدل نیه یعنی امن نکر او بوی که بیت مدلکو خالچی مثلاً اشی لسر که من دلیلیم لوا پیش خویل گوارو رج نمکانه اما جی بویا و که اگر بو جیان بیه اما نکه چون همه کسی ل اتوانی جورگ ل لاسایی کری بینه تنایش و بلام کم کسی بتوانی ل هنر ریش کش کنی و ریش کبش کنی اما شو ببوده در راحت گرم من بوده وقتیک نیاز ماموسا هنرمند رنگ و رخساری ها سرکه بینید رنگ و رخساری جنیش آسایی می بگو من باید که ما مصانی آزایده لروی سوز و مسئله لروی شیو من بلام و سروشتیه براستی یعنی زور طبیعی شد بدایت لینا شرما سرطا که باز لوکرا توزیک یعنی پیم نگران بو وکو مسئله سیمای انسانی نگو کو مسئله وی که اما عیبه اما ناکری اما چونه بیا بکری لوانه زیاده پیوندی اقشته که بخودی نیاز و ها بیا کو دو هاوژینی یکتر که لجیانه پیک و حوص جیریان کرده بلا هم دوایی که بیرمان کرده و خو من بجدی گفتگو من لسه مسئله که کرده و برای درهی نده و ایلی که اما کار بکری سروشتیه یعنی بو نکری بو و امی که کردی شی براسی بو با گورترین داهنان و میجوی چی شی اگر او میجوی بو روبار گره تو نیوی میجو کش بوم نگره تو با تأکید بگو من که منیش بشدارم بو میجوی لبر او زور سروشتیه و خوشم بوم چا کرد خود بو چا کرد؟ خود بو چا کرد بدستی خوی چکه هر دکمان لیکتری تیگشتون عشق کن با کی ارا من سوربم لسروي او بيت او جيكسرتي دلنياي وكسي تردسي لنا على خمزياتر من هسه كم يكمن جارش ك يكتريمان هل بجارد به بشكل يكتريمان هل بجاردو بقدروي لنا وخني يكتريا كهر ديك هر يكل ايما نامانه بتني ام كسا ساده يبين هيجي تر الناس نامك ما بي مر بار احمد مو او جنياز لطيفه کوته پیوسته که مال کاملگا که از جابینو اضافه کی تر بخرده سر کاملگا پیوسته که کسانی تریش جور ادبن من اول کس نکم که من بیاس سری بتاشه و اما تر دانیم به دهنر نه دوا کم ایشی تر بکن دهنانی تر بکن لما با جور اتکان بشکنین لما با چی مال ولاتانی تر کم تره من باعکس وا اگر آبی تر دهنان به دهنان دانانیم با صراحت دو به دهنان دانانیم بالام لریها و سرجیری وا مروف هر چونه به جوانه بلام سیمای ها و سرکی اصلا لعفرته چی اصایم کمالگاه ناچید قرصه با ها و سرکان ها و سرکی ببینه بمشیوه لانه با ها و سرکانی تر زور قرصه من پیاموی توتم سرطا جوریگ لبابلین سرسورمانه یا بابلین جوریگ لنگرانی یک للم سرطا یعنی بدایت تشتا دو منگونی ما بو شانوی که باستم کرد یعنی که پیشکش بکره
سرتا بەڕاستی پێدەڵێم یعنی ئافرەت یەکێ لە شتە جوانەکانی کە هەیەتی و دایمە خوێنیشی پێواکا و سەرنسیما و بەتایبەتی قژێتی نیوی جوانی ئافرەت لەوایە ئەو ئەتوانێت بە هەموو جۆرە تەسریحاتێکی خۆی بگۆڕێ بەڵام من و تۆی پیاو لەوانەیە لە دوو تەسریح سێ تەسریح بوەستین و تەواو ئەو سیما جوانی و ستاتیکی کە هەمانە لە سەر و سیمای خۆمانە جۆرێک لە چەقبەستووی تیا بێنێتەوە بەڵام ئەو جوانی پرچو و درێژی و کورتی و کەمکردنەوە زیادکردنی ومانە لای ئافرەت بەڕاستی جۆرێکە لە سروشتی ژیانی ڕۆژانەشی یعنی تۆ بێگومان ئەوەی ئەوان مەسەەن احتیمامێن بە هەنێ مەسایلی ڕووکەشی خۆیان لەوانەیە من وەکو خۆمیان تۆ یان هەر کەسێکی تری ئێمە بۆ شێوە ڕنێن و بۆیە ئەوانیش پیانەوترێت با بڵێن ڕەگەزی ناسک وەکو لە عربێکا لە جنسی لەتیڤیانایم ڕەگەزی ناسک و ئەو ناسکیە لە بەشێکی لەو سەر و سیمایە هەیە بەڵام ڕوبا ڕەحمەت هەموو ناسکیە شتێک نییە مطلق بێ و نەیێتەوە و تەواو بێ و ئەمانە من وەکو ڕووباری جوتی بەڕاستی لە سەر و سیمایەکمانە ئێمە ناخی پێش ئەوە بەڕاستی ناخی یەک هەموو جارێ پێم ئەمە لەوانەیە شتێک بێت لە خۆمانە ئەڵێ تۆ بۆ منی هەڵبژاردی یا مەسەر هەموو جارێ پرسیارانە لە یەکترەکەینەوە یان کەسی تریژەم پرسیارە حەقەر لە یەکترکا بۆچی وەگە تۆ کۆمەڵێک شت هەیە هەنێ سیفات هەیە هەم لە سیما هەیە لەما ئەیبینیتەوە لە کەسی ترا نایبینیتەوە لەوانەیە چ بوو ئەویش چۆ من لەوانەیە کەسی باشتر و بۆ نمونە ئەتوانم ئضافەی ئەمە مامسا بکەم سەردەمانی ئێمە کە لە کولیە بووین لە ١٩٩٠ دەکانە لە ئەکادمی هونەرە جوانەکان تەوان هەردووکمان ئەوێ بە شانۆمان تەواو کردووە ڕەنگەم ئەو کاتە زەیر مۆحەد نەما بوو تاکە ئافرەت من کە من بە زەیر مۆحەدەوە دەوام مەکرد هەر منیش من تا تەمەنی ٢٥ ساڵیش مکیاجم نەکرد لەبەرەوەی من ئیحتیمام بە شکل نایەم واتە مامەسە نیاز ئەم هەندێ لە ئاکارە ژنیەکانی تەلاق داوە هەر لە سەرەتای تەمەنیەوە یعنی لو کاتی که کچه پیگات هنده لوانی طلاق داویان معامله چی لگل اکرو معامله چی تاو هنری لدروی معامله کاملایتی و معامله باوکه باتمیه یا افو پرسیارکت بو معامله باز بوی اماجه بم رنگ اسا ملوان که گوارا کم شتیکی نامو بیل بروی قد نم کردو احتمامی شی پی نایم لالقش زیادر بدست مونی و قدش بازم وشتم پیوانی یکی اکم لوانی که ابی بس لسر مو تاخوار بو شانو بید ترخان بی بو هنرکم اگر من امانم پیو بیه کواتا من مقید بوم مامسا یک من هبو مامسا بهنا میخائیل هزار رحمتی لبه دایم ایوت پیویز ناکا تو اوشتانه که بخوتا پرسیار یکر لی اکم که آیا اوشتانه تویان کردوتا بر یان تو اوشتانه کردوتا بر یعنی ابیتا ملکی اوشتانه که نجولیتا و نهین نکی لبروی شتکانه تیگه چید نه من بردوام حسم کردو ئازاد بم لە هەموو کاراکتەرەکانمە لە هەموو تەمرینە لە هەموو هۆڵەکانان حتا لە بواری ئیشەکەشمە مەسەڵەن ئەم جلەم لەبەرایە ڕەش و سپیە لەبەرەوەی لە دەوامەوە هاتوو من جلێکی تر لەبەر ناکەم دوور بێت لە دەوامەکەم بۆی بتوانم لە هەموو دائیرەکانە ڕووبەڕوو بمەوە بەردەوام ئەوەی کە لە شکلمەوە بناسرێم کە من کێم لای من جوان بوو و جوانە يعني او سو استش اويك لا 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 جرينجا من لجيان ما حزم لساديه يعني لو انا مثلا نيكل هو كاركاني ك او كاتب بارودوخي لا يعني ابو ريوجياني او خزاني او مانا زور زور اتوان ملم برستر بو كو من ك وكلاني ابو ريكم ولا مسائل تربهني مسائل و من يعني فرقك هبو ولا مانا بس دائما امسا ديم لو ابيني ولا هني لخوش كبرا كان شي كم مليون زيك مبيني نو يعني قد استمنو كردو كمان بس شي ويغ لشو كان كسي شي حبوبا بس يعني شي تر هي حزه كم زور بو بو بو, بو همونر بو بتعبتي بو خن كران بو خطابيان ومانا شكرتو ك يا مستر وچاي هنر مستر وچاي خويني نجياني خويتي نسر وچاي شي خويتي بس ياركم علي رايه ببولا تەمەنی لە چوار دێ تێپەڕیوە و تەمەنە لە چوار دێ تێپەڕیوە تاکەی خۆ تەرخانکردن بۆ هونەر شەیەکی ئەڵێ هەتا هونەر هەبێ پیری نییە هەتا ئەو شوێنەی ئینسان تواناکانی لە دەست و پەنجە و مێشک و عەقڵی ئەمێنێتەوە لەناو هونەرە جوانیەکە ئێمە هونەرمەندانی هونەر چی بۆ تۆ کردووە هونەر زۆشتی لە من وەرگرتووە چی بۆ کردووی من بەڕاستی ئەتوانم بڵێم
من به هنر و نیاز لطیف بوم لونه لری مادی و سودی چی اوتوم لینه بینو بپیا چوانه و زرر من بوم لی و سزاش لسر دراوم و شتیک هی پیلن عشق لانسانا من بشوی چی گشتی لحفته و هشته و نالم عشقه کم تیاد دروز بوا بلام که لرابرین لطابخانی رابرین سر تایبون یا ماما سیاسین عبدالله یک من هبو ماما سی ورزش بو است سلای بو نیرم او براستی هندره چی زور باشم بو بوی که من توانه یکم تیا هی ام کارب کم توانه یکم یکم پیشو بلی من لوکاتو تا ایراتو هنم بلیم بر نشیو هرز هورازو نشیو برزو نشیو امانم بینی و حتمت خوار سر کتوم بلام توانم بلیم لبواری خویندن لبواری هنر هنر توانم نالم مکو مسئله مادی جیانی دابین کردوم بلام هنر هر هنر بو خزانه‌ای جوانی و من ناسان و خزانه حوصله‌تیم لگلا دروس کرد و هنر هر له هنری شا خزانه که گوره بو و کومالون علیکه همه و کو اویکه او کومال گایش که اگر شتیک مان کرد بیه تو توانی بیت من بردی بخینه سر بردی اما بو یما یعنی کم نیا و کو مایر هول دل لوانه است اما ببین بو پردی کنه و کان تی پی تی پر بن هر کوان چونیش لپیش ایما خواهی خوش بوان عثمان چیوار و کامل هنرمندی تر که بمبورن کناوی همویان نایانم بله. اوانه بون با پردیگ بو ایما و ایماش ابین و پردو و سنتی جیانی جاوایا ابی ایما من چاوروانی او نکم براسی هنر چیم بوکا من چاوروانی او نکم جیانم چیم بوکا لأوروپا یا کابرای بس ایما پرسیاری وکین هنر لدوای و یوی گیان بیک هنر چی بو خیزانه کتان کردو جامن اسم او بله، اما هر دو تان ولایم می‌بدن او. ما مثلاً آماده بودیم، بو بیم چهار که مهندشتم باته. اگر من ماته که وقتی من تجارتم پیو کردم، من هنر عشق ایمه، نکلی برگرم. لبروی قط چهار نکم هنر من بجنه. نشی جانم. کم کس بزرگ امی نسبان بسر. نسبان به دمیایو. بسر خلق او براس. ایم قناعت من بوده یا بردوام لخن کار کن من دواکن ایشکن. جرأتیان ها بین میدان و با کجبه با کربه کاتب له خومنو دست بکی با پرسیارم جرأت بکم هنرمندی ما تا چند جریء برانبر رابکانی برانبر بینینی رولی جواز لا سرشتی جانی خو و وی هنر لی داواک او بیت من نازم کس جیلی است بینیم مثلا روتینی جیلی کوردیان شکانوا ردوینه تا لو یا جرأت بینیم ل ردبونه ویا هسه كم جرأت مان هي كمان ببن با كسيك اماني قجيان لايكي تاشنو لايكي دريجو وكياجك غريبه كانوا القاك انا برويانو القاك من لوانيا جرأت نابين بقدر لا سايكرويكي اوروبا من دواء كم لداهنا لايشكان مانا هبت يعني جاب مول ايشكان بناسريم يعني قربار احمد كاركترك دواء لينا كردايا من جناتهم بودرو بيتاشم هنرمندي اما تن جريئة برامبر رولا كاني والله من برسيارة بيو والله جريئنين بصراحة جريئنين شكا جريئ بوينها بتأكيد شتي زور دهناني زور جوانتر مانا كان بلام كيش من قليا كنا خمسر هنر من دكان بقدر اوي هش تيك دستبرني لروي تكنولوجيا وبو بوشانو كاران مثلا اگر بلين هولي تايبت مانيه وكو اوروبيا كان كاموشتا كان آسان بيه من تقنيات منيه بيم بس بسيطرين شد ديكوري دانيم لياخد ايناريكي جوان دانيم وكو همو ام ايناران الي رهيا اما لبروشتا كان آسان كارين نكراوناتوان بير لدينام كينو واتا جريني جريني بلام شتيش دستا برني لحكومتي شو هاندرنين آسان كاري بو نكردو تامنيش بير كمو هنرمان دي اما جريني بلام اختي جنكي ما مصا نياز هاوسركي ما مصا نياز ام جرأتايا تبرخوي و جیواز لدابی کمالگا دابی بابتی کلم بابتی جوان کاریلا جیواز لوان هنگایشی جری آنانه و تیپی یک درست که تیپی بعدی که پیشتر نامو با کمالگا یم بعد جکی نیاز لطیفه ده من قبول ما اگه بعد جک و هر چیش تی بیت چون لوانه لکمالگا چون کسانی که چهارانی و کن چیارش که کاش کنه یعنی خودتو ابی مثلا ای او کسانی که بون با قربانی بوم خاکولات باجن نه ای تو مهم جرأت داری چیه ناو چی مهم جرأت داری بخشی مسئله اتوانم بلم جوره که لفلسفه جیان
اتوانم بلم جوریک لباور بون بو رچکی که گرتوما اتوانم بلم جوریک بل لباور بون بو یک روباریک اتوانم بلم جوریک لو پال پشتی که هاو که خزانه کان من مثلا هاو پشتی مانه کان بلم اوی که زور زور گرنگم پیموتی وتم ابی ام پانتای یک بخلقینین بو اوی نو کانی دهاتو بجرأت زیات لیم زیات بجرأت من لوی که حیا براستی اما بیر مان کردوا افما مس بیر مان کردوا رنگ کسی شانو کار مان زور بن لهر دو رجزك، بلام كسمانية لبواري السماء إشكال، السماء ميجوكي زور زور كونا، كونترين هنرا، يعني بيجوي وشها ببقصة كردن، إما بجست قسم على قليا كردو، كوات زماني جستا كونترين هنرا، بلام إما إمي كرتا أستبينا جشتين، لبرو ما دام درك ما بوكر، شمن شما مصا، نابي بوستين. أما يبيك ولامي مش هاوبش مشترك ولام دنوا، أي ناتر سنيوا. هنر حاصل جیره که تان رلوش شنید تو اشتیک تان لی دعوای بکات کرد جواز بدم حلقی حاصل جیره او بیک وش بیک جمله ولام بنم و ماوی برنامه کت عابد من نخر من به هیچ جوری نه لی ناترسم ای تو ما مصه نه نبیت تردد لو بس لی نخر لی ناترسم چون ایمال کامل جایی کن که آبی براسی هنیک شد هی بشكل جيد بو اوي وكوبيا موتي نويدا توش تاولو مثلا لو بكات اما شتيك ما نكردو ك جوريك لانجي لنيوان هاوس الجيريش من ضلم او با من ضلم عندنا هنا شتيك تان لي دواكات ننجي بيت بو هاوس الجيريا كتان جابونو بيت ما هرشي هنغاوي كنين راي هردوك مانا كامل دو هزار دل رازی کردنی دلی هنر و دلی هاوسا جیریا کشن بدل نیره بخیر بنزاریکتر بسید روزانه ناسی خواست با ایوه با ام درفتا بخیر بنزاریکتر